بۆ گۆرانیا گۆرانێکی نوێیە لە سەبکی بەندە دانراوی خۆمە دەردی دووری و دەردی دەروون هەردوو ناوە بابوت باسكم برادر كتوش بوم بدردي سر رنگ زرد و دل خمين بوم لحالم بو بي خبر ما ويك بو عازز بو سراي ري روم كزبو خدا خويا قادره دلي دام لسيدره دابران صاد بساتي توشي دكر دماتي هرسم دكر لدوري إزني دام سبوري باشا بو دنگينيا بو نامو زنگينيا باشا او خمسيا وقت دم خاتسيا شپۆلی گریان چاوم بۆ سۆدێ لا هەناوم بۆ ئەو هەستم پێ ناکا هەواڵێک بەڕێ ناکا بۆ لەو سونحی لاویە ڕێگام گریان ناویە کە بێ هەواڵی کردم بێ پەڕ و باڵی کردم دڵخۆشی من هەر ئەو بوو منی ئاوا چاوەڕێ ڕەنگە بزانی ئاوان وەک گۆتر بۆ لام بفرێ شەو ڕۆژ بەو قسانە بەخۆم دەبڕی بەهانە هەتا دوای سێ چوار مانگی کۆتایی هاتەڵتەنگی ڕۆژێکیان بە ئێوارێ سەرگەشتە بووم لە شارێ یاسەم دەکرد لە نێو شار ماتەمم تێکەڵ ڕوخسار ماتەمی من دووری ئەو خەمم دەخوا ڕۆژ و شەو وەک ئەوەی دڵ خەبەردا بڵێ کۆتایی دەردا دەستم بر بۆ مۆبایلم کە ببوو بە ئیزرایلم ماوەیەک بوو ئەویشم ئێمال کرد بوو وەک ڕیشم هێندێ نامم بۆ هاتبوو بەڕاستی کارە سات بوو هێندێ ڕەقەمی باشوور هێندێهی ڕۆژ هەڵات بوو جیاوازی ئەو نامانە نامەی ئەو لە ناویانە چاوم بە نامەی کەوت دڵم بۆ سات کەسرەوت لەو نامەیە نووسرا بوو دەزانم تێک شۆزەوت کە ڕەقەمەکەم بینی دڵم هات پێکەنینی گوتم ئەوە خۆیەتی کە خەمباریم بۆیەتی لێی نووسرا بوو بۆکانی ئەمنیش وەک تۆ نەمتوانی کە کۆتایی پێبێنم چیدی کە تۆ نەدوێنم ئاوات هەرگیز ناتوانم بڵێم لێ دڵگرانم کە مۆبایلت کردەوە کە نامەکەت خوێندەوە خێرا تەلەفۆن بکە دەروونم مەهۆن بکە چاوم بە نامەکەوت دەستم کرد بە گریانی هاوڕەکەم گوتی چ بووە گوتم با ئەو نەزانێ پێم گوت هیچ نییە براکەم هەڵبۆتەوە سراکەم ئەو زیاتر نەیدواندم معلومەی لێ نەستاندم زەنگم لێدا هەڵیگرت بە فەوری و بەدەست و برد بێ سەلام و بێ کەلام هەر گوتی ئەلۆ گریام بەهانیسکەوە پێم گوت بێ ئەو چەندا بەتەنیا پێم گوت لە دووری دیارم چەندە لە ژین بێزارم ئەویش گریا پێی گوتم ئەمنیش هەروەکو خۆتم گوتم ئاخر بۆچیوە لە ژین کردم بێ هیوە نازانی من بەبێتۆ دێوانم لە کەژ و کۆ بە گریانەوە گوتی باشە شێتە چ نەبوو گوتم مە لەو ماوەدا لەو دڵە ڕووخاوەدا چۆن دڵت هادوا بکەی گاڵتە بە بڕوا بکەی خۆ من بڕوا و یەقینم تەنیا تۆی نازەنینم گوتم 30 ساڵە عمرم تۆ بەزێم بێڵی دەمرم ئەمجارە بێدەنگ بینێم دەبێ هەڵکەنی کەبرم دەیکود ئەوە چی دەڵێ مەگەر کە بۆ خۆت هەڵێ دەناقەت زێن نایەڵم ڕێ غوربەتی ناچێڵم کە گوێم لە دەنجی بووە دڵم دیسان لە خۆوە دیسان دڵم پڕ بووە هەناوم بەگڕ بووە فرمێسکەکانم قەتیس وەک عەدامی بەرگوریز پێم کورد بە گریانەوە برینم کولانەوە گوتم من لەگەڵ تۆدا لە ژیانی سەر بە خۆدا تۆوات کردووە لەو ژینە دوور لە تۆوە گبرینە من بە تۆوە دڵمەندم سوپاس کە دڵت لێ سەندم تۆ بە تازە من تازە ببێت تۆ ئەمن تازە ببێت تۆ ئەمن خەمم زۆر شادیم کە من گوتی ئاوا دەزانم منیش دڵنی گەرانم بەڵام داخۆم بخابن وەک دەمان هەویێ نابن گوتم ئاخر بۆ نابێ بۆچی دڵتەوە لابێ گوتم من بۆ هەبوونت دیوانم وەک مەزنونت پشتی هەوردا دێنم
بەبر و شێر دەبەڵزێنم دەبمە باران دەبارم دەوەرم گەڵای دارم دەبمە مۆم و دەسووتێم دەبمە کەڵک دەڕوخێم دەبمە چرا دەگڕم قوربانی خۆم سەر دەبڕم بۆ تۆ ئامادەی مەرگم عشقت خوێنی ناو زەرگم بێفکر و بێ ئەندێشە یەک دوو ئاخی هەڵکێشە گوتی هەمووی دەزانم ئاوات هێز و ئەتوانم دەزانم کە حازری لە پێناوی من بمری دەزانم چی دەکەی بۆم دەزانم چم بۆ دەکەی بۆ من پشت لە خۆ دەکەی دەردیمە بێچارەیە ڕێ ئەشقمان ئاوارەیە موبایلی داخستەوە ڕووناکی لێم بەستەوە دیسانیش لە من زیزە هەر چوار وەرزم پاییزە حتا گەرمردنیش بێ گیان و لەشم تەفنیش بێ هەر حەز نەکەم بێتەوە کە زێوی ناگرێتەوە عەشقت سوزدەی پێبردم هاکا بەو دەردەم مردم کاری گەردون ئاوایە عەشق بۆ من بەڵایە سەد خۆزگە کە من دەیڵێم یارم ئاوا گوێی لێبایە سەد خۆزگە کە من دەیڵێم یار ئاوا گوێی لێبایە بەڵام کە گوێی لێ ڕاگری وعدم پێ بدەن نەگری تۆ منت بەخوا سپار ژەهری مارد بە من تۆ منت بەخوا سپار ژەهری مارد بە من